پاشەوەی مەسرور بارزانی سەردانی بەغدای کرد لەگەڵ محەممەد شای ئاسۆدانی کۆبوونەوە. سەرۆکوەزیرانی عێراق پەیامێکی بڵاو کردەوە. لە دوای ئەو کۆبوونەوەی لەگەڵ شاندی باڵای حکومەتی هەرێمی کوردستان سەرۆکوەزیرانی عێراق ڕایگەیاند نابێت کێشەکان کاریگەریان لەسەر قووت و ژیانی هاوڵاتیانی هەرێم هابێت. ئەمڕۆ محەممەد شای ئاسۆدانی سەرۆکی ئەنجومەنی وەزیرانی عێراق پێشوازی لە شاندی باڵای حکومەتی عێراق کردووە و دوای کۆبوونەوەی نێوانیان سۆدانی ڕایگەیاندووە. ڕێبازی حکومەتی ئێستا پشت بە پرینسیپی کارکردن بۆ دامەزراندنی سەقامگیری هەمیشەیی دوور لە ناکۆکیەکان دەبەستێت. جەختی کردووەتەوە لە سەر جددیبوونی حکومەت لە دۆزینەوەی ڕێگە چارەی ڕیشەیی بۆ مامەڵەکردن لەگەڵ هەرێمی کوردستان و دۆزینەوەی چارەسەر بۆ کێشەی یاسایی و دارایی. سۆدانی ئاشکرای کردووە حکومەت کاری کردووە و بەردەوامە لە کارکردن بۆ ئەوەی کێشەوی یاسایی و ئیداری کاریگەریان نەبێت لەسەر پێداویستی ژیانی هاوڵاتیانی عێراق بە هاوڵاتیانی هەرێمی کوردستانیشەوە. هەرێمی کوردستانی عێراق سێ مانگە موچەی موچەخۆرانی دابەش نەکردو، ئەمەش کێشەی بۆ موچەخۆران دروست کردو. لە ڕۆژی یەکەمی دەوامی خوێندنگاکاندا مامەسایان بایکۆتی دەوامەکانیان کردو، داوای دابەشکردنی موچە دەکەن.